ئیزنی راوم تاو ئەمن نەماوە دەردی حەڵ کارم تێناکە. ئیتر ئەسایشەکە لەژێر دەستی ڕەوتە عەلەوی نایە. دکتۆر ئیزنی یاوم، بەڵام دکتۆر شت ئەو شتانە شەیە تا ڕەب العالمین. نەخۆشەکە و چییە؟ جبرائیل نەخۆشەکە مەژێر پەنجەیە سەڵتانی ئەسقان و دەماخ. سەبی هەموو ڕۆژێک ساعت چەند لە ماڵەوەی دکتۆر؟ ساعت 12 لە ماڵەوە. هەموو ڕۆژێک بڵێن دکتۆری لە ماڵە سەردان دەکا؟ بەڵام تێنە ماڵە فەحسەکان خەمشن. هەموو ڕۆژێک دەست و ئەلەرزێ؟ ئەچۆن جام. وەڵا خوا شفاو بە. وەڵا بکەیفەوە. ئەم ڤیدیۆیە بۆ بیکەی فۆرە بەڕ بەحر بیکەی فۆ گوڵ دڵ ئازیزی سەروەری برادران کەس و کار قایل خواز هەموو لایە، برادرە ئیسلامەکان، برادرە مسلمانەکان، برادرە خۆشەویستەکان، کەس و کار قایل قوات، هەمووتان ئەوەی ئەو ڕۆژە لە ڕۆژان دیوی یارمەتی یاوم هەتا مردن، هەتا لەژێر عەزاب، هەتا لە دنیاوە مەمنونیم. زۆر سوپاستانەکەم. سڵاو ڕێزتان هەیە، سڵاو ڕێزی تایبەت هەیە بۆ یەک بۆ دواتان. هەتا مردن مەمنونتانم، قەت لێتان ناکەم. ئیشەڵڵا قەت ئیسلام هیچ کەس سێناوێ قسە ئیسلام هیچ شتێ نابێ. هەمووتان سەرکەوتوو سەلامەت دەبن. هەر هەمووتان ئەوەی بە کوردی قساکە، ئەوەی یارمەتیاوە لە هەر شارێک، لە هەر کوچە، لە هەر کۆڵانێ، لە هەر وڵاتێ، سڵاو ڕێز دووبارە بۆ هەمووتان. بیکەی فۆڕ دنیا حاجیارم، سڵاو ڕێز لە تۆش، هەموو قاعدە گەورەکانی سڵاو ڕێزتان لەوێ. بیکەی هۆ.